دوور لە جەنجاڵەکانی ژیان و قەیرانی دارایی ڕوانکردە هاوین هەوارەکان بۆ بەسەربردنی کاتێکی خۆش فەرم. نەورۆز با قەیرانەوە، بەڵام ئەو ڕێگانەی دەچوونە سەیرانگاکان لە دەوروبەری هەولێر هێندا قەرەباڵەق بوون کە بەشی زۆری سەیرانکەران لە نیوەی ڕێدا بارگەیان دەخست، بەدیمەن وەکو ساڵانی ڕابردوو. بەڵام بەشێک لەو هاوڵاتیانەی چوو بوونە سەیران دەیانوت قەیرانی سیاسی و دارایی کاریگەری هەبووە بۆ سەر جۆش و خرۆشی نەورۆزانە. نەورۆزێکی خۆش بوو، جیاوازێکی زۆریش هەیە، ساڵ بە ساڵ جیاوازی هەیە. ئەمساڵ لەگەڵ ساڵی پار جیاوازێکی زۆری هەیە بۆ نێو قەیرانی کە ڕووی لە هەرێمی کوردستان کردووە. بەڵام تا ڕادەیەکی باش، ئەلحەمدولیلا باشە. تەمان جیاوازی هەیە ئەمساڵە کە لە گەرەوەی کەمو چەنیە و قەیرانی شەڕی ناو داعش و کێشە کۆمەڵایەتیەکان زیادی کردووە. ئەمە تاثیراتی هەیە، جیاوازیشی هەیە لەگە ساڵامەت. ئەمساڵ سەیرانگەکانی هەولێر جیاوازێکی بەرچاوی هەبوو لەگەڵ ساڵانی ڕابردوو. ئەویش بەشداری ژمارەیەکی زۆری کوردانی ڕۆژئاوا بوو کە ئێستا لە هەرێمی کوردستان لە کەمپەکەدا نیشتەجێن. ئەوان سەرباری ئەوەی خۆزگەیان دەخواست کە نەورۆز لە عەفرین و کۆبانێ و قامیشلۆ بووایە، بەڵام بەشداریەکەیان لە هەرێمی کوردستان لەو خەمەی کەم کردبوونەوە. پێشەوان ئەم گەلکی خەڵکی ملەت ئەمێ کورد کوردستانە، ئەم گەلکی وان سپاس دکن. ئەو جیاواز وڵا زۆر نییە، یعنی جەمەجی لە کۆبانێ ئەو ڕێی 21 ئاذارێ هەموو کورد دەرکەتنە چۆلا ناوداران کێفخۆش، و ئەو دنێر ئەلڤێدەرێ ئەوجی وەکی کۆبانێ. یعنی ئەمساڵ سفرەی سەیرانکەران زیاتر یاپراخ و بریانی لەسەر بوو، پێچەوانەی ساڵانی پێشوو کە چڕەی دووکەڵی گۆشتبژاندن بوو بە سیمایەکی بەرچاوی سەیرانگەکان. بەشێک لەوانەی چوو بوونە دەرەوە دەیانگوت گرنگ خواردن نییە، گرنگ دوورکەوتنەوەیە لە جەنجاڵی شار بۆ ماوەیەکی کەمیش بێ. بەڕاستی جیاوازی ئەم نەورۆزە لەگەڵ نەورۆزەکانی ترە ڕاستە قەیرانی دارایی هەیە، لەگەڵەوەش شەڕمانەیە لەگەڵ تیرۆرستان. بەڵام سوپاس بۆ خوا خەڵکەکە، یعنی لە ڕووی دەرونیەوە مرتاحە، ئاسودەیە. وا دەشبینیت هەموو هاتوونەتە دەرەوە و دڵخۆش نێ. هەرچەندە بەردەوام باس لە هەبوونی قەیرانی دارایی لە هەرێمی کوردستاندا دەکرێت، بەڵام قەرەباڵەخی سەیرانگاکان و ڕێگەی سەیرانگاکان وای کردووە کە هەست بەم قەیرانن نەکرێت. یەشقەدرێن ئارتی سەیرانگەی دڵۆپە لە هەولێر. جارێکی دیکە گرنگترین ناونیشانەکان.